ئێمە ئەم ئیجرائاتانەی کە ئەیکەین لەبەر بەرژەوەندی گشتی و بۆ زیادە بڵاو نەبوونەوەی ئەو ڤایرۆسەیە، شوێنی قەڵەباڵەکان بە هیچ شوێ نایەڵین بمێنێ لەناو گەڕەکانیشا خۆشتان ئەبینن ئێستا چەنەها شوێن هەبوو کە ئیجرائاتمان لەگەڵا کردوون دوای ئەوە ئەم مریشک فرۆشانەش بە هەموو شوێ قەدەغەیە مریشکی سەربڕاو ئیتر لەمەودوا بفرۆشرێ تا ئەو کاتەی بڕیارێک لەدرێ لەسەریان. ئەوەی ئێمە کە مەسحمان کردووە سەوزە و میوەیە، میوە فرۆشەکان لەگەڵ مریش لەگەڵ گۆشت فرۆش لەگەڵ مینی مارکێتەکان لەگەڵ نانەوا لەگەڵ سەمونخانە ئەمە لەبەرەوەی پیداویستی ڕۆژانی هاوڵاتیانە ئێمە ئەمانەمان ڕێگا پێدراو کردووە. دیارە ئێمە لیژنەکانمان لە بەیانی زووە تاکو درەنگانی شەو لە ئیش و کارایە و ئەم شەویش یەکێکە لەو شەوانەی کە دەرچووین بەرەو گەڕەکی خەباتەوە ماڵمەتەمان دەست پێ کردووە بۆ داخستنی ئەو شوێنانەی کە سەرپێچیان کردو کرداوەتەوە مەجای مۆڵەتی کردنەوەیان نییە بەڵام کردویانەتەوە وەکو ئێستا جەنابتان بینیتان لە پێش کامێرەکان کۆمەڵە شوێن هەیە کردبیانەوە ئێمە قفڵمان لێیاو دامانخست چکا سەرپێچی کردبوو.